بینەرانی خۆشەویستی کەناڵی ژیار ئەم کاتە و هەموو کاتێکتان باشتر خۆشەویستان. ئەگەر هەر یەکێک لە ئێمە ئێستا گەڕانێک بەناو سەرچاوەکانی ئەنتەرنێتدا بکا بەدوای هۆکار و ئامراز و ڕێکارەکانی سەرکەوتن بە کەمتر لە نیو خولەك زیاتر لە 67 ملیۆن ئەنجام بەدەست دەخەین بەوەی کە نهێنی و هۆکار و ئامرازەکانی سەرکەوتنمان پێدەڵێت. بەواتای ئەوەی سەرکەوتن لە ژیان و بەدەستهێنانی ئامانجەکان کارێکی ئەوەندا قورس و ئەستەم نییە، چەندین ڕێکار و ئامرازی جیاواز هەن کە مرۆڤەکان دەتوان بەکاریان بێن و بگەن بە ئامانجی دیاریکراوی خۆیان. یەکێک لەو ڕێکارە گرنگ و پڕبەرهەمانەی کە هەمیشە وا لە مرۆڤەکان دەکا سەرکەوتووتر بێ لە ژیان بەرهەمی زۆرتری ببێ بریتیە لە خۆ کۆنتڕۆڵکردن یان خۆ پەیوەستکردن یان وابەستە بوون. بەواتای ئەوەی بتوانم منی مرۆڤ خۆم کۆنتڕۆڵ بکەم، هەموو ئەو کارانە ئەنجام بدەم کە پێویستە لەسرم ئەنجامیان بدەم. هاوشێوەی ئەو وتەی کە غاندی دەڵێ لە نێوان ئەوەی کە ئێمە ڕۆژانە دەیکەین و ئەوەی کە لە توانامان داهەیە بیکەین بەشی چارەسەری هەموو کێشە و گرفتەکانی ژیانمان دەکات. لەبەرەوە کاتێک توانیمان هەموو ئەو کارانە بکەین یان ئەنجامیان بدەین بەدڵنیایی دەتوانین بە هەموو خەون و ئامانجەکانی خۆمان بگەین. پرسیارەکە لێرە ئەوەیە ئەگەر هەمومان کۆک بین لەسەر ئەوەی کە پەیوەستبوون و خۆت کۆنتڕۆڵکردن ڕێکارێکی گرنگە لە بەردەم مرۆڤ کە بتوانێ لە ڕێگایەوە سەرکەوتن بەدەست بێنێ. پرسیارەکە ئەوەیە کە چۆن بتوانم توانای خۆ کۆنتڕۆڵکردنی خۆم زیاتر بکەم یان ئەم کارامەیە زیاتر لە خۆمدا بەرزدەستە بکەم. بێگومان چەندین ڕێکار و ئامرازی جیاواز هەن کە یارمەتی گەورەی مرۆڤەکان دەدەن لەوەی کە بتوانێ ئەم کارامەیە بەهێزتر بکا. یەکێک لە ڕێکارە گرنگەکان بریتیە لەوەی کە پرسیار لە خۆم بکەم، ئەوەی کە ئێستا دەیکەم ئایا ئەو شتە گرنگانن لە ژیانمدا کە پێویستە ئەنجامیان بدەم یان بە پێچاوانەوە شتانێک ڕۆژانە ئەنجام دەدەم کە لە بەرنامەی ژیانی مندا نین یان هیچ کاریگەری و خاڵێکی ئەرێنی لە ژیانمدا دروست ناکەن. کاتێک بەردەوام پرسیاری ئەوە لە خۆم دەکەم، هەموو ئەو کار و هەموو ئەو نەریتانی ڕۆژانە دووبارەیان دەکەمەوە گرنگن لە شوێنی خۆیتن، شایستەن بە من، بەبوونی من، بە کەسایەتی من، بە گەوری مرۆڤ، بە خەون و ئامانجەکانی من. بێگومان لە کۆتاییەکەی دەتوانم بڕیار لەسەر ئەوە بدەم کە ئەمانە گرنگ نین و لە ژیانی خۆم دووریان بخەمەوە یانەتە خۆمیان لێ دوور بکەمەوە. ئامراز و ڕێکاری گرنگی دووەم لە پێناو زیاتر خۆ کۆنتڕۆڵکردن بریتیە لەوەی کە ئێمەی مرۆڤ لە کاتی ژیانکردن واز لە بیان و واز لە هەنجەت هێنانەوە بێنین. زۆرینەی مرۆڤەکان بە ئاسانی دەتوانن بیانووی گەورە و زەبەلاح لە ژیانی خۆیان دروست بکەن لە پێناو ئەوەی کە خۆیان لە هەموو ئەو بەرپرسیارێک گەورە بدۆزنەوە ئەوەی کە ئەوان تێیدان. بۆ نمونە ڕۆژانە جێمان لێ دەبی کاتێک پرسیار لە کەسێک دەکەی بۆچی ناخوێنی، بۆچی هەوڵ نادەی، بۆچی ئامانجەکەت بڵێ ساڵێکی تر، کاتێکی تر، ئەو کاتێک کە گەورەتر بووم، ئەوەی کە بووم بە خاوەنی پلان شتا یانەوە تا ئەو کاتێکە زەواز و هاوسەرگیریم کرد. چەندین بیانی دیکە هەموو ئەو تەجیرکردن و دواخستنە، هەموو ئەو بیان و هێنانەوە و دەکە مرۆڤەکان لە بازنەی خۆ کۆنتڕۆڵکردن بچنە دەرەوە و نەتوانن هەموو ئەو کارانە ئەنجام بدەن کە پێویستە لەسەریان ئەنجامی بدەن. ڕێکاری سێیەم و گرنگ لە پێناو زیاتر خۆ کۆنتڕۆڵکردنمان بریتیە لەوەی کە ئەو کارانی ڕۆژانە ئەنجامیان دەدەین کاری پڕبەها بن، کاری گەورە بن، ئەو کارانە بن کە خۆم لە ژیانی خۆم دەمەوێت دیاریم کردوون، نەوەکە ڕووداوە نەخوازرا و پێش هاتە لە ناکاوەکانی ژیان کاتێک دێنە پێش وا لە من بکەن ئەمن سەرقاڵ ببم بەو هەموو شتە جیاوازانە یان بەو هەموو شتە لاوەچی و لابەلاییانە کە هیچیان لە بەرنامەی تایبەتی مندا نین. خاڵی کۆتایی بریتیە لە بەردەوام بوون. زۆرینەمان دەتوانین دەست پێ بکەین بەڵام کەممان دەتوانین بەردەوام بین. بەردەوام بوون لە پرۆسەی ژیانکردن و لە هەنگاونان بەرەو سەرکەوتن زامنی گەورەی سەرکەوتنی مرۆڤە و هەروەها بتوانین
زودتر باشتر به آمانجەکانی خۆمان بگەین.